بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. برزان وخوشوستان أما لخزمة كتاب نيابي الداء والدواء زانای پایبرز امام ابن القیم رضا و رحمتی خوای لێ بێ ژیان بەسەر ئەبێن. دیارە ئەم زانە بەڕێزە خراپەکانی گوناهی زۆر شت بۆ باسکردین و هانیدان کە لە گوناه دوورکەوینەوە بۆی نەکەوینەوە ئەو وەقیعی خراپانەوە. لە دەرسانی ڕابردووە زۆر شتمان باس کردووە کە گوناهەکان حەیای ئینسان غیرەتی ئینسان ناهێڵن، وهروها گوناهەکان دڵی ئینسان لاواز ئەکەن، عمری ئینسان کەمەکەن، خوا لەبیر ئەبەنەوە، مرۆڤ لە دائیرەی ئیحسان ئەچێتە دەرەوە بەهۆی گوناهەکانەوە. ئەمڕۆ باسی یەکێک لە شتە گرنگەکان ئەکەین لە مەسەلەی گوناه کە لەو دائیرە ئەمان باتە دەرەوە. طبعاً ئێمە هەمومان لە دائیرەی ئیمانە کە دائیرەی ئیمان دائیرەیەکی زۆر گەورەیە. ئێستا لە جیهانە 1,800 ملیۆن موسڵمان تەواجودی هەیە. ئەم 1,800 ملیۆن موسڵمانە هەمووان پێکەوە لە دائیرەیەکی گەوران کە پێوتێت دائیرەی ئیمان. ئەم دائیرەی ئیمانە هەموو ئیماندارانی بەستۆ بە یەک لە زمانی پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم حتا دنیا کۆتا ئەبێ کە ئەم دینە باقیە ئەبەد. هەرچی کەسێک ڕۆژێ لە ڕۆژان ئیمانێک لەم دڵەیە چەسبی بێ برای ئێمە. دیقەت بدەن، ئینەمە المؤمنون ئیخوا لە دنیای برای یەکین. لە ساحەی مەحشەرە کە هەرچی خۆشەویستە ئەبنە دژی یەکتر، الأخلاء يومئذ بعضهم لبعض عدو. ئێمە خۆشەویستی یەکین لەو کاتە. لە ڕۆژی قیامەت و لەناو بەهەشتیشە هەر بە پێکەوەین، واتە ئەم دائیرە هەمووی متەکامل پێکەوەیە. بۆیە ئیبن تەیمیە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ سبحان الله، ئینسان جاری وایە گوناهێک ئەکات تەوبە ناکە کەچی خوای گەورە عەفوی ئەکا. بۆ چونکە ئیمانداران هەموو دوعا بۆ یەکتر ئەکەن. ئێمە هەمومان اللهم اغفر للمؤمنين والمؤمنات دوعا ئەکەین. خوای هەر کەس ئیمانی هێناوە لە ئەوڵی ژیان تا کۆتای ژیان لێ خۆش بە ئەکەوینە ناو ئەم دائیرە گەورەوە. ئەم دائیرە گەورە یەک کۆمەڵە میزەی زۆر تایبەتیە، خوا نیعمەتی زۆری پێداوین لەناو ئەم دائیرە. سبحان الله، گوناه وامان لێ ئەکا وەردەوردە لەناو ئەم دائیرە کاڵبینەوە. گوناه وامان لێ ئەکا لەم دائیرە بچینە قەراخەوە بۆی دەرچین لە دائیرەکە، لە وەسەطی دائیرەکە نەمێنین. بۆیە ئەفەرمێ فەصل العاصی يفوته ثواب المؤمنين. ابن القیم ئەفەرمێ فەصلێکی تایبەت باسەکە، ئەفەرمێ ئەو کەسەی عاسیە، ئەو کەسەی گوناهبارە، گوناهەکان بەرزەکاتەوە وردە وردە ثەوابی ئیماندارانی لەدەست دەرئەچێ. ومن فاته رفقة المؤمنين، هەر کەسێ هاوڵایەتی ئیماندارانی لەدەست دەرچوو، وحسن دفاع الله عنهم. تۆ سەوتی بەرزە ماوەساکر، یەک تۆ کزی سەوتی تۆزە بەرزە، یەک تۆ کزی زیکەکە. ئەفەرمێ هەر کەسێک هاوڵایەتی ئیماندارانی لەدەست دەرچوو، دیفاعی خوا لە ئیمانداران لەدەست ئەم کەسە دەرچوو، فإن الله يدافع عن الذين آمنوا، خوا دیفاعەکە لە ئیمانداران. وفاته كل خير رتبه الله في كتابه على الإيمان، هرچی خير خوا لە قورئانە بۆ ئیمانی باس کرد بێ، کەسی عاسی وردە وردە لەو خێرانە بێبەش ئەبێ. وهو نحو 100 خصلة كل خصلة منها خير من الدنيا وما فيها. أفرمي أميك خوا داينا وبو إيمان داران بقشتي زيكي 100 خالة بي هر يك دانيان للدنيا وهمو أويك للدنيا باشترة. يكمن دانا بريتي لشي بريتي لأجر عظيم وأجر قورة. والله أجرك زور قورة كخوا بعظمتي خوي داينا وبو إيمان داران كسي عاصي وردود اللي محروم أبيه. فسوف يؤتي الله المؤمنين أجرا عظيما. خواي قورة أجرك جور خوايك عظيم، بلي أجرك عظيم. أفرمي لموضوع خواي قورة أجرك زور عظيمة أداته، يعني زور عظيمي أداته. إيمان دار أجرك زور قوري دزگير أبي دەی بەهۆی گوناهەوە لەمە دوور ئەکەویتەوە.
خوا جل جلاله بقوري خوي هرچی شر لإيمان داري دور خاتو إن الله يدافع عن الذين آمنوا. والله هرجار سيري أم آيات أكم كخواي قورة الدفاع لإيمان داران أكا حتشي نارحتيك هات الرقد ضلنيها بخيرا چونك خوا أقر شر ويلتو إلا أدا مدام إيمان داري أبد شر رقيتو نابيجي نادوزيتو. بويا عزيزانا مسألة دفاعي خوا لإنسان إيمان دار نخوش كوتي والله أو نخوش خير وبركة بوتو. والله أجر مصيبتي مالي وبسرهات بخوا أو خير وبركة. والله جيان التيكتو جيان أو خيرتي تك إن الله يدافع عن الذين آمنوا ما دام تو إيمان دار يخوا دفاع عليك والله ضلنيا بلوك أو نارحتي يعني لم جياني ترى تهرهم بأجر باداشت بخيرك زور جورة خيرك مكنوني تياك تو نازاني شن جورة. أفرمي ومنها استغفار حملة العرش سبحان الله. طبعا بيوندي إنسان لقل ملائكة بيونديك زور جورة يعني تو تصور كإنسان تو أبيت شي بلا إخوة أمن دب قدر بي خوا بعظمتي خوي عفو بسرتها دابارن حملي عرش هشت ملائكة زور خاص وتايبت عرشي خوان هل قرتوا بدوري شيا الدنيا ملائكة تسبيحي خوا كان يكل إيشا كان ينبريتي للدعاء وإيمان دار سبحان الله إما أمهم وقناها برزكين دي قد بدا ملائكة استغفار بوتوك خوا إجانا وعبد عبدي تويا اللي ببور خوا إجانا ما إيماني بتوهيا خاوني ضل شي باك لقل تويا توي خوش يا إلهي عفويك. أفرمي أجر إنسان بهوي جناها ولا دائرة جورك إيمان درش ورد وايليت أما اللي در أشيك حملي عرش دعاء وبكن كأفرمي الذين يحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون للذين آمنوا سيئشان هي يكميان تسبيحاتي خواك بوي إما علين سبحان ربي الأعلى وبحمده سبحان ربي العظيم وبحمده وشيء وبحمده علين تسبيح وحمد أخينا بنايك سنك أو كلمة ملائكة إما بكاري يعني أفرمي إيش يكم يمريتي لتسبيحاتي تيكل بحمد بخواي برزكنا دوهم إيمان ويقينك باشيان بخواها جل جلاله بتاوكاني خوان أبينا ويستغفرون للذين آمنوا إيش سهم أو يداوي لخشبون أكن بو إيمان داران ده والله بيركر وعصيان واتلي أكاور دور ده لم دائر دور كويتو لم دعاء عظيم ملائكة دور كويتو دعاء ونكر. أفرمي ومنها موالاة الله لهم ولا يذل موالاه الله. أفرمي موالاتي خوال دس أدي خوشويستي خوال دس أدي بهو يقناها همك ولي وخوشويستي هي الله ولي الذين آمنوا خواجانش ولي وخوشويستي أو كسانيا يارمتي دروها أو كاري أو كسانيا كوا إيمانيا هي ديدي قد بدا بهو يقناها توكارك لي لم دائرة جوانا أشي تدروا كموالاتي خوا دسكي وكسيك أجر خواي جورا موالاتي كل بحاتي زليلة به قد زليلنا به تصوري يوم كان لجيانا لو أشد لبرجناها ككردوت سلطانك ظالم ظالم بسرتا كسيك بأدبية برانبرتك أشي أبي أشي رؤدا نا قد توزليلنا به ما دام لدائرة قشتكي إيمانا به الله ولي الذين آمنوا. أفرميك يكتر لخالكان أمره ملائكته بتثبيتهم إيش يكتري ملائكة شيئا أو يتو تثبيتك لسردين إذ يوحي ربك إلى الملائكة أني معكم فثبتوا الذين آمنوا كساني إيمان دار تثبيتك لسردين إنسان زور كاد لقلشت معنا ويكانا كاتك ناتوانا بجي زرريك زور قورأك بو سدي قد بدن خلشي أما هرهموي لجنوك أترسي بلان قد بيرناكاتو هم ملائكي خوا بدوريتي محافظة أكن أي بارزن فثبتوا الذين آمنوا نترسي لوي الشبهات والشهوات كافران وبيدينا تأثير لبكا فثبتوا الذين آمنوا خوا أمر أكا ملائكة تثبيتي أو مسلمانكن هاو كاربا ضلكي تثبيتكن لكاتي مصيبتا ونزاني بس إنسان ينسر خوشي لتوك والله ملائكتي خوا ينسر خوشي لتوك فثبتوا الذين آمنوا لكاتي جنگ جهادا فثبتوا الذين آمنوا لكاتي دعوة بانقوازا فثبتوا الذين آمنوا لكاتي بخشندية أزان چن نارحتا
ئینسان بەخشندەیی بکە پارەیەکت کۆ کردوتەوە بە ماندووبوونی خۆت لە پێناوی خوای بەخشی ئەمە ئەگەر تەثبیتی خوا نەبێ بۆ دڵ کەس ناتوانێت ببەخشێ فثبتوا الذين آمنوا يكتر لصفاتكان أن لهم الدرجات عند ربهم والمغفرة والرزق الكريم درجات برز لإخوة مغفرة إخوة رزقي زور تايبت يعني خوا خوي بفرمي بڵێ من ڕزقێکی زۆر سەخاوەت دارانم بۆ ئامادە کردوون لە بەهەشتا ئەبێت چەند گەورە بێ دەوەڵاهی ئینسان بەهۆی عەسیانەوە وردە وای لێ لەم دائیرە دوور ئەکەوێتەوە جاری وهەیە لەو ڕزقە بێ بەشە بێ کە خوای گەورە ئامادەی کردو عیزەت بۆ مسلمانان ولله العزة ولرسوله وللمؤمنين عزت زۆر گەورەیە وا تەسەوور نەکە ئینسان لە ژیانە مەسەلەن ئەگەر کرایە سجنێک ئەگەر ئازارێک درا لەسەر دین ئەگەر شتێک وا بزانە عیزەتی خۆی لەدەستداوە بەعەکسەوە واللهی ئەو کاتێکەوە تۆ عەزیەت ئەدەن تۆ زۆر عەزیز و ئەوان زۆر زەلیل ئینسان کاتێک ئەچێتە سجن هەندێک حاڵاتی تایبەت هەیە خوای گەورە پیشانی ئەدا بۆەوەی عیزەتی پارێزراوە بێ ئەبینی ئەو کەسەی کە زۆر ئازاری ئەدا لەوە ئەچێ دوایی زۆر ماستاوی وە بکە داوای لێبوردنیشی لێ بکە سبحان الله خوای گەورە شتانێک گەیەنێتە پێش چاوی تەسەوور ناکرد کەسی ئیماندار عیزەتێک لە ناخیا هەیە کەون و کائینات هەموو لە بەردەمەوە عیزەتا ئەکەوێت وتصور نكي الزليل بوي للدنيا بحياتي تو زليل نابي ولله العزة ولرسوله وللمؤمنين والله كان إخوة جل جلاله عزتي بارزراوة كان بيغمريان صلى الله عليه وآله وسلم عزتي بارزراوة تو تصور كان أمهم وخلقه أمهم إعلام كفره أمهم كافري جيان هر همويان للشخصية بيغمري خو أدم صلى الله عليه وآله وسلم استجيك منا ولا جهانا يجلس شواري خلقي سرزوي لسطاب سبينجي خلقي سرزوي مسلمان هواري لا إله إلا الله محمد رسول الله أكا صلى الله عليه وآله وسلم شكا عزت بو أوه والله بو إيمان دارانيج أو هاي وللمؤمنين عزت بو أمانة كي لما تيناك ولكن المنافقين لا يعلمون بس منافق لم عزتي إيمان داران تيناكا بوي إنسان كاتيكا قناهكا ورده لم دائرة عزة دور كويته ومنها معية الله لأهل الإيمان طبعا معيتي خوا دو جور معية من هي همو مروفك همو قلايك دار همو آجلك همو قرديليك لسر الزاوية معيتي خواي لقلاي خواي لقلاي بلا معيتك من هي بيوتي المعية الخاصة إنني معكما أسمع وأرى خوا جل جلاله أفرمي بموسى وهارون عليهما السلام أفرمي لقل إيوام أسمع وأرى بسام بنام لقل تانا برون كأنما خوا جل جلاله خوي بتايبة لقل يانا أم معية تايبة خاصة بإيمان داران وإن الله مع المؤمنين خوا جل جلاله لقل إيمان داران أم معية عامة كنية يعني بتايبة خوا سربرشتي توأكا كاتك أفرمي واصطنعتك لنفسي بموسى عليه السلام أفرمي توم دروس كردو أبو خوم كأنما بتايبة دروس كردو أبو خوم والله بو همو إيمان دارك آوايا وأن الله مع المؤمنين بنصره وتأييده وتوفيقه يعني خوالق الإيمان دارانا وهي إنسان كاتك قناهك لم دائريك خال أبيته ورده وهاي ليك معيتي خوال دزبدا الرفعة في الدنيا والآخرة أو برزيك خواي بخشي بكسي إيمان دار إما همو إيمان داران برزن هندي كان بالايان برستر بالايان معنويان هندي كان بهوي أذكار كان أم دينا طبيعتك هي أمني بلام والله من أسبقمو من لبيشتو وموشتي وناخوا لو أسيب قنجيكي زور سادة بيت لإما ذكر كاني باشتر سنة كاني باشتر قراءة قرآني باشتر أو بيشك وهاني بلي والله كاك فلان كس تازة طواب نخير هیچ کاتی یک و دو من نیه کی هاد لإيمان داران کی پیش کود لإيمان داران یه پیشکه والله جاری وایه کسیک ابینی يعني اشتاني كي زور كم أزانه بلام لا يخوا زور موفقة لا يخوا زور برزة يرفع الله الذين آمنوا همو إيمان دارا أوي إيماني أنا وخوا برزي كردوته ولا سرزوية لآخرتي شاء
والذين أوتوا العلم درجات أوانيك وأوتوا العلم فلا بنديكي زياتر هي كأخوي قرب يعطا كردون بلام لعباداته بنمونه مثلا زانايك بينا طبعا علم علم بريتية العلوم الشرعية الظاهرية علوم الشرعية باطنية وكو إمام غزالي أفرمي زوريني علم كاتك باسكين بريتية للتطبيق علم يقبو التطبيق قلنا علم مجرد حجنية حرشي علوم ورا كوي كرو هيج إسفاديكي لناك أقر هاتو تطبيق الرجانات نو تورا حرشي علم هيا چون كسك نخوش بجارك عرزم كردن سري بإيشه هرچی پێک هاتەی پاراسیتۆڵ و سەر ئێشە و هەرچیشتە بیزانێ بەڵام کە نەی خوار سوودی لێ وەرناگرێت علمیش ئەو هەیە مەهماکان کەسەکە مەسەلەن خۆی بە ئەوە بزانێ خۆی بە با بڵێن زۆر زانا بزانێ کە تەطبیقی نەکرد هیچ ئیسفادەی نییە بۆیە علم مەقڕونە بە عەمەل دائیمە علم ئەو فعلەنیش ئەو هەیە ئەگەر ئینسان علمێکی ڕازگۆیانەی هەبوو واللهی علمەکە ئیخاتە عەمەل لەکوێ ئەو علمەیە نەکەوتە عەمەل ئەو علمە خەلەلێکی تایە أو علم خليشتي قلنا الشيطان وكو علم ظاهر كشيني حتى العقيدة حزة كمزان الشيطان أوي العقيدة الشيطان لخواناسية تيجي يشتو إما تيناقي شكا أو بتشاوي سر لحضور مجالس إلهية بو يدي قد بدأ بلا من برا عملي نية أو علمه هيج استفادة هيك لو ورقته هيك لو ورقته أبو جهل إيه وتصور كان ونوم لنا وباكي جهل يعني بو نوم لنا وباكي جهل في أوتاد داهية العرب زيركترين كسي عرب بيبياكي زور قوري عرب طبعا داهية كان كسي لقريشة بيانو تراو داهية عمري كري عاصو مثلا أبو جهل كان كسي كم يكير للداهية كان بريتي لأبا جهل كسي نوم لنا وباكي جهل وباكي نزاني بو چونك علم مقرون بعمل هيج إسفادين نية علم خواناسين بإسفادين نية بو همو إيمان داران برزن أوانش كعلمي خواناسيان زياتر برسترن درجات چندين بلا برسترن إعطاؤهم كفلين من رحمته وإعطاؤهم نورا يمشون به ومغفرة ذنوبهم دو كفل للرحمة دو لابار للرحمة بيان أبخشي نوريان أداتي للرجي قيامة ساحي محشرة بهوي نوركان وأرون لقناهيان أبوري حمولا فضلان إنسان بهوي قناها ودرسي ومنها الود الذي يجعله سبحانه لهم وهو أنه يحبهم ويحببهم إلى ملائكته وأنبيائه وعباده الصالحين سبحان الله خوش ويستيك كخوا جل جلاله بو إيمان داري هالبجاد بطبيعة حال كخوا خوش ويست فرمان أكا ملائكة بيغمبران أو عبديان خوشوه إيمان داران أو عبديان خوشوه تصور كان عبدي وهبوها تاوك وفاتي كردوها عبد كان خوشيان نويستوه بلام چونك لاي ملائكة چونك لاي أنبياء ناوي معروف بوا لاي أوان ناسراوة لاي أوان خوشويز بوا لدواء مردن خوشويستكي بلاوتو زور زانا هيك استئام الرجال ناوي إن لجياني خويا همو كاتكاني همو محنة ونراحتي وأزيت وأزار بوا إمام بخاري كاتك وفاتي كتشان كسي كم نرجان لسركت بلام تو سير كتشان دين صال أخوان ناوي هشتوتو حبي أبي بلاو كرتو لسر زوية بويا خوا جل جلاله خوي ملائكتي أنبياء عباد الصالحين أم عبديان خوش ومنها أمانهم من الخوف يوم يشتد الخوف أو رجيك خوف زور ناراحة أبي بسر إنسان لكاتي سرمرقى لساحي محشرة فمن آمن وأصلح فلا خوف عليهم ولا هم يحزنون نترسيان هي نغميان هي أما هو بهوي إيمانكيان ودزگيريان أبي أمانيان هي لو كاتا أمانا نعمتيان بسر باريان راوا هميشه مسلمانان لن يجكانا ألن اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم إخوايا بما نخيت سر بازي أوانيك نعمته بسر داباران دون والله إنسان لو كاتيك ألي أنعمت عليهم همو بيغمبران ينس بيشتاوي شكا أوانا نعمتي خواه بسر أنا داباران همو أولياء صالح يانا بيشتاوي شهداء أم أمتي يانا بيشتاوي صالح كان يانا بيشتاوي أصحاب يانا بيشتاوي بوي إمام الشنقيطي أفرمي لهمو نيجيك إما إمامي أبو بكر وعمر وعثمان وعلي يتوزين من بيغمبري خاص الله عليه وآله وسلم يتوزين من على كاتك وعلين
صراط الذين أنعمت عليهم أفرمي لم كاتكين أواني نعمتيان بسرا دابران صديقين أو بكر الصديق شهدان إمام عمر وإمام عثمان باشا صالحين رأسي أولياء صالحين بريت الإمام علي أفرمي بويا لهمون نوێژێکە ئێمە کاتێکەوە داوای هیدایەتەکەین داوای ڕێچکەی ئەو پیاوە گەورانە ئەکەین کە بە شوێنیان نابڕۆین ئەفەرمێ قورئان هیدایەتە شیفایە بۆ ئیمانداران ئینسان کاتێکەوە گوناهی کرد لە شیفای قورئان مەحرومە بێ لە هیدایەتی قورئان مەحرومە بێ قل هو للذين آمنوا هدى وشفاء پیان بڵێ بۆ ئەو کەسانی کەوا ئیماندارن قورئان بریتیە لە شیفا بریتیە لە هیدایەت والذين لا يؤمنون في آذانهم وقر ئەو کەسانی کەوا ئیمانیان نییە کە ئەنەما قورقوشم لە ناوگوێیانایە وهو عليهم عمى قورئان ئەبێتە سەبەبی کوێری بۆیان أولئك ينادون من مكان بعيد لە شوێنێکی دوور چەند تەفسیرێک بۆ ئاەتەیەکێک لەوانە کە ئەنەما لە شوێنێکی دوو کە قورئان ئەخوێنرێ کە ئەنەما بەحاڵ گوێیان تەئسیر ناکاتە سەریان ئاەتەکانی قورئان تەئسیر ناکات سەر دڵیان کە ئەنەما لە شوێنێکی دوورەوە دەنگیان گوێیان لە دەنگێک ئەبێ یان نە لە بابی هیدایەتە چۆن ئەگەر کەسێک نزیک بە هیدایەت زیاتر وەرەگرێ چۆن لە شیفایە نزیکتر بە شیفا زیاتر وەرەگرێ نه ئەمانە لە دوورەوە بانگەکرێن واتە شیفایەکی زۆر کەم هیدایەتێکی زۆر کەم احتیمال لە بەریان بکەوێت دەی ئەفەرمێ مەبەستم چییە لەم قسانە ئەفەرمێ ئیمان سەبەبێکە بۆ ئەم هەموو خەیرە بەخوا هەرێکێ لەم خەیرانە بە ئەندازی دنیا و ئاخرەت باشە بۆمان کورە هەرچی شەڕی دنیا و ئاخرەت هەیە سەبەکەی نەبوونی ئیمانە ئەی ئینسان چۆن ئەبێ گوناهکات کە لە دائیرە ئیمان وردە وردە دوورکەوێتەوە لە نێوان ئەموو لە نێوان ئیمانە پەردەیەک دروست بێ چۆن ئەبێ لەگەڵ عمومی ئیماندارانە نەبێ بەخوا ئەگەر لەسەر گوناهەکانی بەردەوام بێ و ئیسرار کە ئەترسین لەوەی یا ترس هەیە لەسەر ئەوەی کە دڵەکەی ختمی لێ بدرێ لە دائیرەی ئیسلام بە کولی بچێتە دەرەوە ئیتر لەم کاتەیە ترسی سەلەفە بۆ دەرەکەوێت چەند ترساون بۆیە هاواریان کردو لە خەڵک ئەنتم تەخافون الذنوب هاواریان کردو حەسەنی بەسری فەرموویەتی ئێوە لە گوناه ئەترسن وأنا أخاف الكفر بەخوا من لە کوفر ئەترسم واتە کە گوناهە کرد نزیکە بیتەوە کاتێک ئەزانی لە دائیرەی ئیمان ئەچیتە دەرەوە ئیمان بریتێ لە عەمەل بەداخەوە ئەڵێم کتێبەکانی عەقیدە بەشی عەمەلی تیانی عەمەل ئێمە هەومان ئەڵێن ئیمان بریتیە لە عیلم و عەمەل بریتیە لە ئیعتیقادی قەلبی لە ئیقراری زمانی لە کردەوەی جەوارح کەچی ئەبینی ئەم هەموو کتێبە ئەخوێنینەوە زەڕێگی ئیمانمان زیاد ناکە و عەمەلمان زیاد ناکە هیچ تەسەوور کە چۆن ئیمان نزیکت ئەکاتەوە چۆن طاعەت نزیکت ئەکاتەوە لە دائیرەی ئیمان و ئیمانە بەهێزەکە عیسیان ئیمانە کزەکە لایەنی کوفر بەهێزەکە خۆی گەورە لە قورئان ئەفەرمێ إنما النسيء زيادة في الكفر زيادة في الكفر نسيء چی بوو ئێمە ئێستا لە مانگەکانی حرامین إن شاء الله ڕۆژی جومعە یا ڕۆژی شەممە ئەکەوینە ئەیامی ذی الحیجەوە نۆمینەی حاجیان دەست پێ ئەکا نۆ ڕۆژێکە بۆ عیبادەت دە ڕۆژێکی زۆر باش بۆ عیبادەت نۆ ڕۆژێکیشی بۆ ڕۆژوگرتن و باشترین طاعەت کە حەفسە دایکی ئیماندا بۆمان ئەگەڕێتەوە پێغەمبەریان صلی الله عليه و آله وسلم لەو نۆ ڕۆژە بە ڕۆژوو بوو کافران چیان ئەکرد ئەشهوری حوڕم 4 مانگ جەنگیان تیانە ئەکرد بەڵام ئەگەر بیان ویسایە بدەن بەسەر قەبیلەیەکە ئەهاتن مانگە حرامەکانیان دوا ئەخست نەسی یعنی دوا خستن دوایان ئەخست لەم کاتە هێرشەکەیان ئەکرد دوای مانگێکی و زیادة في الكفر ئەم دوا خستنەی مانگەکانی حرام کە شەرتیانە حرام بوو کوفری زیاتر ئەکردن زیاتر کابوو کوفر زیادەکە ئیمانی زیادەکە کوفر لاوازە بێ ئیمانیش لاوازە بێ بەدەلی قورئان ئیمام قورطوبی ئەفەرمێ مادام ئیمان کوفر زیادکە ئەی چۆن ئیمان زیاد ناکە کابوو ئیمانی زیادەکە دەی دیقەت بدە ئێمە کە ئەنەما تەرازوویەک بەم شێوازە طاعەتەکەی ئیمانە بەرزە بێت عیسیانەکەی کوفر وردە لە کوفر و نزیکە بیتەوە بەرزە بیتەوە لە لای کوفر
بۆیە ئەم سەلەفی ساڵحانە هاواریان بووە کورە خەڵکینە ئێوە گوناهەکەن ئەترسن لەوەی گوناهەکەن کورە ئێمە ترسین خەڵک تووشی کوفر ببێ ئەمە هۆکارەکەی چونکە وردە گوناهەکە وا لێ ئەکا بەل ڕانە عەلا قولوبیهم ئەم دڵە سپیە جوانە وردە ڕەشە بێ کاتێک ئەزای ختمی لێ ئەدرێ بۆیە ئینسانی ئیماندار ئەبێ حەزەرکە لە گوناهەکان بترسێ لە گوناهەکان دعایەکی پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم ئەکەمە کۆتایی و ختمی دەرسەکە هەموو کاتێک لە دوعاکانە ئیمام ابن القیم ئەفەرمێ هەشتی لە پەنایەکە باس کردووە دوو فەرموویەتی اللهم إني أعوذ بك من الهم والحزن خوای پەنا ئەگرم بە تۆ لە هەم و حەزن ئەم دوانە پێک والعجز والكسل عجز و کەسل دوو دانێتر پێکەوە والجبن والبخل هەروەها جبن و بخل پێکەوە وضلع الدين وغلبة الرجال باشا ئەم دوانەش پێکەوە ضلع الدين وغلبة الرجال ئەم معناکەی چییە هەم هەمیشە بۆ شتێکە لەمە دوایەت هەمی لەمە دووە حوزن بۆ لەمە پێش هەشتێ لە دەستێ دەرچووە یعنی پێغەمبەریان صلی الله عليه و آله وسلم فەرموویەتی خوایە پەنا ئەگرم بە تۆ لە هەم و حەزن لە غەمێکە بۆ لەمە دوای بخۆم لە غەمێ بۆ لەمە پێشی بخۆم هەردووکی هەر خەفەتە بەڵام خەفەتی لەمە دوا پێوترێ هەم لەمە پێش پێوترێکی حوزن غەمباری ئینسان حوزنی ئینسان ئەمە یەک دائما لە دوعاکانە ئەم دوعایە زۆر بخوێن اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل كرة عجز وكسل زور كوري إنسان بناي بيا بقري والله هر طاعتك نكر لبر أم دوشته يان لبر كسل تملي وتأتواني بيكي بس نايكي خد نايكي إرادة ونية أما أكاتا كسل تملي أي عجز ناتواني بيكي ناتواني أي جنج لو أجي أمر بتواني سجدەیەک بەری 45 دقیقە ببێت بەڵام سبەینێ ناتوانێ ئەم سوجدە درێژە ببێت تووشی عەجز ئەبی توانات نامێنێ بۆیە پێغەمبەریان صلی الله عليه و آله وسلم دائما پەنای گرتووە بەخوا لەم دوو شتە عەجز و کەسەل لاشەم وای لێبێ نەتوانم تاعەتەکان جێبەجێکەم ئەمڕۆ ئەتوانی بچی بۆ مزگەوت و تەمەڵی ئەەکەی ئەتوانی بچی بۆ نوێژی بەیانی و تەمەڵی ئەەکەی بەڵام سبەینێ تووشی عەجز ئەبی ناتوانی ئەمڕۆ ئەتوانی 20 ئاەت 30 ئاەت 40 ئاەت 100 ئاەت لە قورئانە بخوێنی بوەستی و پشت ڕێک کردبێ سبەی ناتوانی ئەمڕۆ کەسەل ئەەکەی سبەینە عەجز توش دەبێ بۆیە فەرموویەتی اللهم إني أعوذ بك من العجز والكسل جبن و بخل ترسنۆکی و بەخیلی جبن یعنی ترسنۆکی ئەوەیە ئینسان لە نەفسی خۆی بترسێ جبن ئەوەیە لە ماڵی بترسێ نەیبەخشێ بەخیل بێ ئەم دوانە هەردووکی هەر ترسە یەکیان ترسە بە لاشە یەکیان ترسە بە ماڵ هەردووکیانی پێوتوە اللهم إني أعوذ بك من الجبن والبخل خوایە پەنا ئەگرم بە تۆ لە ترسنۆکی پەنا ئەگرم بە تۆ لە بەخیلی چونکە لە بەخیلیە ئەترسی لە ماڵەکەت زۆر ئەترسی كوتاشتي في غمريان صلى الله عليه وآله وسلم فرميتي اللهم إني أعوذ بك من ضلع الدين وغلبة الرجال خويا بنا أقرم بتولا ضلع الدين ضلع الدين شيء أويك قرزاري بكي تجير باري قرزك وقت لبيناوي حقه لبيناوي من الله كانت لبيناوي جيانتا بكي تجير قرزك ولي درنتي ضلع الدين قرصايك قرص بكي تسرشانه بحقيش كي تسرشانه خەڵک زاڵ ببن بەسەرتە زەمێکەن پارەکەمان بدەرەوە نیتە بیان دەیتەوە ئەوە ضەلعی دەین لەبەرەوەی تۆ لەسەر حەق نیتە بیان دەیتەوە بەڵام ئەوە تا ئێستا زەلیلی بەردەستی چەند کەسێک بوویت داوای پارەکەت لێ ئەکەنەوە ئەم پێ وتێ ضەلع الدەین غەلەبەتی الرجال ئەوەیە بە باتیل خەڵک زاڵ بێ بەسەرتە سوڵتانێکی زاڵمە کەسێکی بێدینە ماڵ و مناڵێکی بێکەڵکە ئەمە کاتە غەلەبەت الرجال هەموو خراپەیەکی مناڵ بۆ دایک و باوەکە کاتە غەلەبەت الرجال بۆ چونکە دایک و باوک استحقاقیەوە نین مناڵ لەگەڵیانە خراپ بن مەهما کان هەرچی بن ئەگەر داعی بن بۆ کوفر نابێ ئینسان خراپەکاریان لە بەرامبەر بکە وصاحبهما في الدنيا معروف جاری وایە دایک و باوکێک هەموو ئەمەلیان لەلای مناڵەکانیان هەیە کەچی مناڵەکانیان زۆر خراپە بەرامبەریانەکە ئەمە ئەکاتە چی
أكات غلبة الرجال ظالبوني كسكان بناحق بسرتا بيش يلكرني ما فكان. والله أما إمام ابن القيم أفرمي ما بس لم دعاي بيغمريان صلى الله عليه وآله وسلم كهناويتي أفرمي أوي إنسان جناهي كرد توشي أبي توشي هم أبي توشي حزن أبي توشي عجز أبي توشي كسل أبي توشي جبن أبي توشي بخل أبي توشي ضلع الدين أكيو تجير باري قرز أنواع جوري قرز وغلبة الرجال أكيو تجير بيا وكانوا ببي أوي كهيتشي كرد بي ما فكاني بيشيلك واتا عصيان وقناها إما واليك أجري إيمان داران من دزجير نبي عصيان وقناها إما واليك أنواع جوري هم وغم ومشاكل الرومان تيبكى بويا إنساني إيمان دار لداء ودواء أيوة ابن القيم بيمان بلي بو أسايش الرحمن إما بيوسمان بويا لقناه دور كوينوا بيوسمان بويا بيوان ديمان لقل خواب توكينوا لعل رب العالمين درجة كان خير بسر ما أنا أكاته عقبة من خيرك. والله عزيزانا شنو لقناه دور كوتينوا ضل نيابا لو أهون لرب العالمين نزيق بوينا تو أهون دل سرفرازي نزيق بوينا. والله كان يقناه ما كر أبي يقين من هبي قناه كان توشي مصائب وبلا منك بوي بلايك توجبو دائما هاوارك يا ربي إخوة أم بلا يبكر كفارتي قناه بك رفع درجاتهم لعل خوي قال نخوش كوتي آزاره هبو ورا برو بدم آزارته هاوارك خوي بك كفارتي قناهم. بيغمريان صلى الله عليه وآله وسلم فرمي والله حزنك وهم بدل إنسان إيمان دارات يبرك يغم بخوا إلا خوا وهو غمك وقناه لأورين. تصورك هر هم غم بو دنيا شد هر السبب يقبو بسبب دلشكاني مسلمان. والله إخوة بهو أو دلشكانه ويقول لقناها كاني أبوري خواهی جان اما گناه بار لبر خاطری تو لخزمت ام کتابه و ام زانا گوره دانشتوین دسی زلیلی بو تو برزکینەوە دڵی شکاوی ماندوومان بۆ لای تۆ بەرزەکەینەوە هاواری زمانی لاڵمان بۆ لای تۆ بەرزەکەینەوە ئەڵێن خۆ هێ لەسەر جەم گوناهەکانمان ببوورە گوناه هێ لەمەوە پێشکردومانە عەفومان کە گوناه هێ لەمەوە دوائیکەین و فریای تۆبە ناکەوین عەفومان کە گوناه هێ بە ئاشکرا کردمان عەفومان کە گوناه هێ بە پەنهان کردمان و کەس نەیزانی عەفومان کە خوای گیان گوناهانێکە کردمان و بێڕەزیمان بەرامبەر بە تۆ کرد عەفومان کە گوناهانێک کردمان و لە غەفڵەتا بوون عەفومان کە گوناهانێک کردمان و لە تۆی دوور خستینەوە عەفومان کە گوناهانێک کردمان نەمانزانی یا ئیلاهی عەفومان کە خوای گیان ئێمەی گوناهبار هانامان نییە ئیلا بۆ لای تۆ نەبێ هانای زەلیلی خۆمان بۆ لای تۆ بەرزەکەینەوە تو گەورەی خۆت خوایە لە گوناهی دایک و باوکمان ببوورە لە گوناهی باو و باپیرمان ببوورە لە گوناهی خێزان و هاوسەر و مناڵمان ببوورە لە گوناهی برا و خوشەکانمان ببوورە لە گوناهی خزم و کەسوکارمان ببوورە لە گوناهی دراوسەکانمان ببوورە لە گوناهی هاوشاریەکانمان ببوورە لە گوناهی لاوەکانمان ببوورە خوایە ئێمەی گوناهبار هانامان بۆ لای تۆ هێناوە پەروەردگارە نازانێ ڕووبکەینە کێ ناتوانێ ڕووبکەینە کەس چونکە تۆمان بەباشی ناسیوە تەقە لە دەرگای ڕەحمەتی تۆ ئەدەین گرفتمان زۆرە گرفتەکانمان بۆ چارەسەرکە مەشاکیلێکی زۆرمان هەیە خوای بۆمان چارەسەرکە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداریکە ئەومان بێ مناڵە مناڵی پێعەتاکە ئەومان بە مناڵە مناڵی ساڵحکە ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیادکە ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە یا ئیلاهی خوایە تۆ شافیت و تۆ معافی شیفا بۆ دەردە معنەی و مادیەکانمان بنێرە ئەوەمان زەلیل بۆ لە بەردەستی گوناهەکان و ناتوانە چارەسەری خۆی کە هانا بۆ لای تۆ ئەهێنین خوایە هاوکارمان بە یا ئیلاهی لە گوناهەکان و قوڕاوی گوناهەکان دەرمان بێنە پەروەردگارە ئەوەمان حاجەیەکی هەیە و لە دڵیا ناتوانێت لای کەس باسی کە لای تۆ نەبێ یا ئیلاهی تۆ زۆر دەوڵەمەند حاجەکانمان پێ عەتاکە پەروەردگارە ئێمە زمانمان کولە لە دوعایە بە زمانە جوان و شیرینەکەی پێغەمبەریان صلی الله عليه و آله وسلم دوعا ئەکەین هاوار بۆ لای تۆ ئەهێنین خوایە هەر دوعایە پێغەمبەریان صلی الله عليه و آله وسلم لە هەموو عمریا داوای لێ کردووی ئێمە گوناهباریش داوات لێ ئەکەین پێمان عەتاکە یا ربی خوای هەر خراپەی ئەو خۆشەویستەمان پەنای پێگرتووی لە هەموو عمریا
ئێمەش پەنات پێ ئەگرین و پەنامان بدە یا ڕەبی خوای گیان سپاردە قەت لای تۆ زایە نەبووە و نابێ و ئێمە ئیمانی خۆمان سپاردەی تۆ کرد دینی خۆمان سپاردەی تۆ کرد دینی گەنجەکانمان سپاردەی تۆ کرد همەتی خوشکانمان سپاردەی تۆ کرد حیجابی خوشکانمان سپاردەی تۆ کرد حیا و حرمەتمان سپاردەی تۆ کرد شخصیت و کەسایەتی خۆمان سپاردەی تۆ کرد پەروەردگارە ژیان و ئاخرەتمان سپاردەی تۆ ئەکەین ماڵ و مناڵمان سپاردەی تۆ ئەکەین ئەوەی کە خۆشمانەوێت سپاردەی تۆی ئەکەین مامۆسا و قوتابیمان سپاردەی تۆ ئەکەین خوای گیان ئەی ئەو کەسێک کەوە سپاردە لای تۆ زایە نابێت زایەمان مەکە یا ئەکرەمە الئەکرەمین خوای گیان ئێمە لەم زەمەنی فیتنە و فەسادا لەناو غوباری شوبهات و شەهەواتە وا خۆمان سپاردەی تۆ ئەکەین زایەمان مەکە یا ئەکرەمە الئەکرەمین خۆمان ئەدەینە دەستی تۆ پەروەردگارە خۆمان ئەدەینە دەستی تۆ زایەمان مەکە یا ئەکرەمە الئەکرەمین خوای گیان ئێمە لەبەر خاتی تۆ لە خزمەت ئەم کتێبە دائەنیشین خوای لە نووری ئەم کتێبە دڵمان پڕ نور کە دڵمان ئارام کە ماڵمان پڕ ئاسایش کە شارەکەمان پڕ ئاسایش کە وڵات و نیشتیمانمان پڕ ئاسایش کە ئومەتی پێغەمبەر گیان صلی الله عليه وآله وسلم پڕ ئەمن و ئاسایش کە خوایان نەسرەت بۆ ئومەتەکەی پێغەمبەر گیان صلی الله عليه وآله وسلم بنێرە خوای گیان همەتمان بەرز کە بمان کەرە خزمەتکاری دینەکەت ئەوانەی لە سجنان ئازادیان کە خوایە هیچ کەس شک نابن تۆ نەبێ چاوەکانیان تەنها بۆ لای تۆ بەرزەکەنەوە خوای گیان ئێمە لێرەوە هانا بۆ تۆ ئێنین ئازادیان کە هەموو مسلمانانی جیهان لە میحنەتان یا ئیلاهی بەهانامانە وەرە یا ئەکرەمە الئەکرەمین خوای گیان ئێمە بە سەڵەوات لەسەر پێغەمبەر گیان صلی الله عليه وآله وسلم دوعاکانمان بەرزەکەینەوە بە حرمەتی ئەو سەڵەوەتانە پەروەردگارە داوات لێ ئەکەین بە حرمەتی ناوهێنانی پێغەمبەر گیان صلی الله عليه وآله وسلم خوای داوات لێ ئەکەن ئەم دوعانەمان گیراکە خوای دوعاکانمان گیراکە خوای دوعاکانمان گیراکە آمين آمين والحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين